ئێرە بازاری زەوی و خانوفرۆشانی شارۆچکەی کەلاری ناوەندی ئیداریی گرمیانە ئەوانەی کە لێرەدا کار دەکەن دەڵێن بازاری ئێمە بەتەواوی وەستاوە هۆکارەکەشی بۆ دەگەڕێنەوە کە هاوڵاتیان بەهۆی قەیرانی دارایی و سیاسیەوە هیچ مامەڵەیەکی کڕین و فرۆشتن بە زەوی و خانووە ناکەن وڵای وەکو خانوو جوڵەی وەستاوە وڵایی وەستاوە وەستانەکەیشی ئەو نییە بڵێ سەد لە سەد یعنی جوڵەیە بەس جوڵەیەکی زۆر کەمی هەیە بازاری زۆر دابەزیە تەسەور ناکەم لەمە دابەزین تریش بەخۆی ببینێت تەم ئەن نەبوونی موچە ئەمە یەکێکە لە هۆکارەکان کەوا موچەخۆرێکی زۆر لە هەرێمی کورسانە قەیرانی دارایی تەمان قەیرانی دارایی زۆر زۆر ئەسیری کردە تەمان وەزعی ئەوەی کەوا لە دوای ئەوەی کەوا داعش دروست بوو داعش هاتە کورسانەوە تەمان وەزعی دارایی کورسانیش ڕوو لە خراپی بوو ئەمەش قەیرانێکی تر بوو بۆ خۆی خۆی بابێژین لە بینی وەستا و نەجوڵانایە خەڵکێکی زۆری سەلای ئێمە بە تەمایە ماڵ بسێنێ لە خان و لە دوکان لە زەوی لە مڵک و ماڵ بەڵام بەوەی بارە سیاسیەکە و ناتەبایی ماڵی کوردە ناتەبایی حزبە سیاسیەکانە ئەم زروفە قەلەقەیە کە حزبەکان ڕێک ناخەون مەمثلەن دەستگا و دەوائری حکوومەت شەلەل بووە ئەینا ڕەنگە ئەوانە بکەوێتەوە سەرسکەی خۆی و حزبەکان تەبابن و ئاشتی ناو ماڵی کورد بێت کار و کاسبیش بکرێتەوە وەڵای و ئەم خەڵک بێسیایە لەبەرەوەی خەڵک ئیمرۆ تۆزیە لەم وەزعە ترسێت کابراگە دڵی پێ بێ خانە بسێنێت چی بزێنێ ئەجە با پارەگە لە ماڵە بێن نەک وەزعی ڕوو داچێ ڕوو بداخواانە خوازە ڕوووبڕی بڵێ ڕفتیاوە ئەخبار و کاکەکە بەهۆی قەیرانی دارایەوە حتمەوەیە خەڵکیش پارە لە خۆی دوور ناخاتەوە لەبەرەوە خۆشەویست بۆ پارە و کەم بۆوتەوە لە ئێستادا جگە لە مڵکی هاوڵاتیان مڵکەکانی حکوومەتیش لە سنووری داری گەمیان بەهۆی قەیرانی دارایی و سیاسیەوە هیچ بەهایەکیان نەماوە بەرپرسی ڕاگەیاندنی سەرۆکایەتی شارەوانی کەلار جەخت لەسەر ئەو ڕاستییە دەکاتەوە زۆربەی مڵکەکانی شارەوانی لە ئاستێکدا بەزیون با بڵێم لە سەدا هەفتا دابەزیوە ئەو مڵکانیش دامانە بکرێ خەڵکانی گسپادیان لێ نەکردووە هاتوونە لە پەشیمانی بەهۆی نەبوونی کاری ڕۆژانەواتە معاملاتی ڕۆژان ڕاگیراوە زۆری ڕاگیراوە وەستانی مامەڵی کڕین و فرۆشتن بە زەوی و خانوو لە سنووری دارەی گرمیان لە کاتێکدایە کە ماوەی زیاتر لە دە ساڵە لە سنووری دارەی گرمیان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە زەوی و خانوو دابەش نەکراوە بەسەر هاوڵاتیاندا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان